جگەرەکە لە 14 چنە عەلاقەی لامان لەسەر کردیە. بارانە خۆشە، باران درێ بەفرە. ڕاست کردیوە زستان. ئەرێ چیت گۆ؟ گوتمەوە بارانە خۆشە، عین بەفرە. بارە بە بەفری دەچێک لەکوە؟ مامە خراپ نەنووسی؟ نەرم بارانەکە نەرمە خۆشە. خراپ نەنووسیەوە شۆ؟ زۆر خراپ نووسیمەوە، تاسیری تێک کردی. ڕم بە ڕمیان لە خەپیانە دوای بدا. ویستیانە دوای. مامە لێرە هەندێک شتان دەکرد لە خۆڵان. چمان هەموو تێکچوو لەگەر ئەو بارانەی. زانین سەری لێکان عادی بابە. بەس نییە، یعنی بەس نییە. تۆشام کا بەس نییە. ناوەڵا مامۆ کوی باشی، بە قوربان دەم ئەماروەتر خۆشحاڵ بین کە تومان دی. طبعا چاودڵ ماڕون عەزیزی، قوربان دەم. ئەمەکە جان بە ترجی قسەیکە. مامۆ چاوت ماز دەکەم، شاوە عەزیزی، چاوت ماز دەکەم. باشە، لۆ دێ ناو مەوزوعم لێ کاگەڵۆی قسەی دەکەم؟ کاگەڵۆ. ئاخا. نابی.